خانوە دێرینەکانی نزیک سنتری شاری فوژۆن لە پارێزگای فوجیان لە تین. بەهۆی هەوڵەکانی حکومەتی خۆجێییەوە بۆ پاراستنیان، ئێستا بوونەتە ناوچەیەکی گەشتیاری. بەسەردانکردنی ئەو خانوە دێرینانە ئەزموونێکی زۆر جیاوازمان دەچین کرد. ئەوەی زۆر سەرسامی کردم تەلارسازیەکەیەتی کە هەموو تۆخمێکی سروشتی تێدا بایەخی پێدراوە. نەمدەزانی کە ئاوی ئێرە یارمەتی جوڵەی دەنگ دەدات. ئەو شوێنە دێرینە چەندین شتی بۆ فێربوون و چەندین سروشی تێدایە. حکومەت تاوەکو ئێستا 960 ملیۆن دۆلاری بۆ پاراستنی کەلەپور و خانووەکانی ئەو ناوچەیە خەرج کردووە. ئەو ناوچەیە کە ڕووبەرەکەی تەنیا 0.38 کیلۆمەترە، 200 خان و 400 مۆنیومێنتی نیشتیمانی لە خۆ دەگرێت. ئەمڕۆ ڕۆژێکی دڕفێنە، هاتووینەتە مۆزەخانەکەی ئێرە کە هەموو شتێکی لێیە. چێژمان وەرگرتوو، باوەڕە دێرینەکانمان بینی. شتێکی ناوازەیە کە دەتوانی لێرە شتێک فێربیت و لەگەڵ خۆت ببەیتەوە وڵاتی خۆت. هەرچەندە گەشتیاران وەک مۆزەخانەیەک و ناوچەیەکی مێژوویی دێرین سەردانی دەکەن، بەڵام هێشتا خەڵک لە نێوبەشێک لە خانووەکاندا دەژین. خانووەکان بۆ 800 ساڵ لەمەوبەر و سەردەمی میرنشینەکانی جین، مینگ و چینگ دەگەڕێتەوە و پێکهاتەی زۆربەیان تەنیا دارە و هێشتا هەروەکو خۆیانن. جێگەی سەرسوڕمانە کە ئەو خانووانە چەندە بەباشی پارێزگاریان لێکراوە. تەمەنی هەر یەکێکیان چەند سەد ساڵێکە و هەموو خانووەکان لە دار دروست کراون بێ بەکارهێنانی ئاسن و ماددەی دیکە. پێم وایە ئەوە بەڵگەی کارامایی بیناسازی و توانای پاراستنی کەلەپوری چینیە کۆنەکانە. پێم وایە ئەمە شتێکی زۆر گرنگە بۆ ئەوەی وڵاتانی دیکەش دووبارەی بکەنەوە. خانووە کۆنەکانی شاری فوژۆ لە ساڵی 2015 خەڵاتی کەلەپوری یونسکۆیان وەرگرت و لە هەمان ساڵیش لەلایەن وەزارەتی ڕۆشنبیری و گەشتوگوزاری چینەوە هێمای A5V گەشتیاری پێدراوە. ئەمەش بۆ مانایەی یەکێکە لە هەرە گرنگترین ناوچە گەشتیارەکانی ئەو وڵاتە. لە تەواوی چین تەنیا 279 شوێنی مێژوویی و گەشتیاری ئەو هێمایەیان وەرگرتووە. تەنیا ئەحمەد، ڕووداو.